جەژنی نەورۆز بە یەکەم ڕۆژی ساڵی نوێ دەڵێن نەورۆز. نەورۆز یەکەم ڕۆژی وەرزی بەهارە. لە جەژنی نەورۆزدا جەژنە پیرۆزە لە یەکتر دەکەین. بەرگی پاکوخاوێن لەبەر دەکەین. داچینە سەیران. هەڵدەپەڕین گۆرانی دەڵێین ئێوارەی نەورۆز لەسەر لووتکەی چیاکان ئاگر دەکەینەوە و سروودی ئەمڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە دەڵێین. مامۆستا سوپاس بۆ مامۆستای ڕابەر کە فێری خوێندن و نووسینی کردین. مامۆستا فێری کردین کە نیشتمان و نەتەوەمان خۆش بوێت. ڕێز لە مامۆستا و هەڤاڵەکانمان بگرین. یارمەتی هاوڕێ و برادەرەکانمان بدەین. پاکوخاوێن بین تا نەخۆش نەکەوین.